او کوره لجیر ناوی ئاستەنگەکانی بەرهەمهێنان لە کوردستان بەڕێوەچوو کە لەودا سینەماکارانی کوردستان حەولیاندا تا ئەکتەر و سینەماکار و بەرهەمهێنەرانی ئەمریکایی بۆ دروستکردنی فیلم لە کوردستان ڕازی بکەن. سود وەرگرتن لەم جۆرە فستیڤاڵانە ئەوەیە کە تۆ پێشەمو شتێت کورد ناسێنی بە شێوەیەکی ڕێکوپێک کە کوردیش لەم بەهارەوە لە دواوی وڵاتانی تردانیە کە کوردیش وەکو هەموو وڵاتانێکی تر حەقی خۆیەتی و بێجگەلۆش حەقۆتی و پەرۆشیشە بۆ بەرەو پێشخستنی سینەمای کوردی. ئامادەبوونی تۆم پۆلۆک، سید گەینس، ئەلن هەرنگتن بۆ ئەم فێستیڤاڵە شتێکی بەخۆڕانیە. وەکو مدیری فێستیڤاڵەکە تێد کرۆکێت خۆی وتی ئەم ئامادەبوونی ئەم کەسانە بەخۆشی فیلمە کوردیەکانەوە بۆ بێم فیلمی کوردی بینن لەگەڵ فیلمساز و وەفدە کوردیەکە قسە بکرێ و گەنگەشە بکرێ بۆ پرۆژەی ئایندەیی لە کوردستانە بکرێت. هێرۆ پانل مەل سەر حاڵی سینەما کوردستانی دەنگ کرد و بشکلێکی پری خاص ئێمە سەر کوردستانی سووریا مەدەنگ کرد. دەنگیاتی کوردی مە سووریا تێ دەرباز دەبن ڤاڕونا حەتا فیلمێکی چێ دەکەن. و خواستەکێ مە ژە پانێڵە هەبی و ژە خەڵکێ بەداری حازر ژە ئەکادمی هەبی نو سەپۆرتێ مە بکەن. داهاتوو بەڕوونی وەڵامی ئەو پرسیارە دەداتەوە کە کوردەکانی بەشداری ئەو فستیواڵە چەندە سەرکەوتوو دەبن لەوەی کە بەرهەمهێنەران و فیلمسازانی ئەمریکایی بهێننە هەرێمی کوردستان بۆ ئەوەی بەرهەمهێنان بکەن. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، نەشڤیڵ.